سەرۆکانی یەکێتی نیشتیمانی کوردستان و مەکتەبی سیاسی و کارگێڕانی مەکتەبی سیاسی و مەڵبەندی ڕابڕیند و کادریانی دەڤەرەکە و هاوڵاتیانی دەڤەرەکە پرسە و سەرخۆشی خۆمان بۆ خەباتگێڕێکی گەورەی شۆڕشەکەمان دەردەبڕین کە مام كوێخا عەلی بوو. مام كوێخا عەلی یەکێک بوو لەو خەباتگێڕانێکە خەباتی شۆڕشی ئەیلوول و شۆڕشی نوێ گەلەکەمانی بەیەکەوە بەستەوە و چۆچی دانەدا هەمیشە بەبەردەوامی خەباتی کرد و هەموو گەنجایەتی خۆی لەپێ ناو کوردایەتیدا سەرف کرد. و مام كوێخا عەلی کەسێک بوو کە لەو کەسایەتیانەی کە جێگای متمانەی بەرز مامزەلال بوو و هەمیشە خۆشەویستی بەرز مامزەلال بوو، درێغی نەکردووە لە خەبات و لە پاراستنی بەرز مامزەلال. هەر لە مەفرز سەرەتایەکانەوە لای بەرز مامزەلال بووە. دیارە شۆڕشی سەگداری لە سەردەستی کۆمەڵێک کەسایەتی وەکو بەرز كوێخا عەلی و کۆمەڵێک کەسایەتی تر شۆڕش بەرپا بۆتەوە و مەفرز سەرەتایەکان لە سەردەستی ئەوان بنیادنراون. هاوخەمی سەرۆکایەتی یەکێتی و مەکتەبی سیاسی و مەڵبەند 24 و سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان دووبارە دەڵێم مام كوێخا عەلی لەو بنەماڵەیە نەڕۆیوە، بەڵکو لە هەموو کوردستان و لە یەکێتی نیشتمانی کوردستان ڕۆیوە. چونکە ئەم پیاوە نەک تەنها بۆ بنەماڵەیەک، بەڵکو بۆ نەتەوەیەک خەباتی کردووە، یەکێک بۆ لەو پیاوە تێکۆشەرانەی کە لە قۆناغە جیاجیاکاندا ڕۆڵی گرنگی هەبووە. چ لە ڕووی پێشمەرگایەتی و بە کەسوکار و بە بنەماڵەکەشەوە، چ لە ڕووی ناندان و پشتیوانیکردن لە بوارە جیاجیاکان لە جەنابی مامزەلال و شۆڕشی نوێ، و چ لە ڕۆژگارە سەختەکاندا وەکو پیاوێکی کە وێنەی جەربەجا زۆر بەجەرگی بتوانە لە ناو شۆڕشدا دەرکەوتە. مام كوێخا عەلی یەکێک بۆ لەو پیاوانەکە لە قۆناغە جیاجیاکاندا وێڕای دیتنی ڕۆڵی جیاجیا لە بواری خزمەتکردن بە نەتەوەکەی لە شۆڕشی نوێدا، یەکێک بۆ لەو ئەستێرانەی کە بەڕاستی لە ناوچەی مەنگوڕایەتی نا، بەڵکو نەک لە بناری قەندیل و مەنگوڕایەتی، بەڵکو لە هەموو کوردستان، یەکێک بۆ لەو پیاوانە لە گەرمیانێکی یەکێتی و تێکۆشەر بپرسە، لە تێکۆشەرێکی هەولێر و دهۆک بپرسە، ئەوانەی کە لەو ناوچەیەدا ڕۆژگارە خەباتیان کردووە مام كوێخا عەلی وەکو قۆناغدارێک، وەکو خاوەن دیواخانەیەک، وەکو پیاوێکی تێکۆشەر کە هەمیشە ناندەر و دڵسۆز و وێڕای ئەوەی کە پێشمەرگەیەکی تێکۆشەر بوو ماڵێکی پڕ لە میوان و دیواخانەیەکی هەمیشە کراوە. دیارە دەزانی باوکم کارساتێکی گەورەیە بۆ ئێمە و بۆ خزمان و بۆ منتیقە و دەرفەرەکە و یەشێک لە ئەستێرە درەوشاوەکانی شۆڕشی نوێی گەلەکەمان و کۆچی دواوی کرد، ماڵەوەی کرد. بەڵام ئەوە تەمەن و دنیای چۆن هات و هەر ئاواش دەڕوە باوکم لە سەرەتای شۆڕشی نوێ کە بەڕێز کاگمەلاری و کاگارام پێشتر جوان ڕوویان کردەوە کە هەموو ژیانی خۆی و خزمەتی بنەماڵە و کوڕ و برازا و تایفە و عەشیرەتی لە خزمەتی جوڵانەوە و ڕزگاری خوازی گەلی کوردستاندانە. كوێخا عەلی بە خوێن بەشداری لە شۆڕشی نوێی تازەدا کرد. كوێخا عەلی بە نان و ئارەقە و بە جوهدی عەشیرەتێک و بنەماڵەیەک بەشداری لە شۆڕشی نوێ و سەرکەوتنی شۆڕشی نوێدا کرد. سەرای خزمەتیمان لەگەڵ جەنابی مامزەلال کە وەکو خاڵ و خوارزایەتی بە پێگەی حکمی پێگەی کۆمەڵایەتی باوکم کە شوێنی حەوانەوە و خزمەتکردنی سەرجەم شۆڕژێران بووە بە تایبەتی شۆڕشی نوێ. دیارە سپاسی ئامادەبوونی هەموو لایەک دەکەم کە بەشدار بوون لێرە، زەحمەتیان کێشا. دیارە چەند ڕۆژێک پێش ئێستا دایکیشم کە شێرە ژن لەگەڵ باوکم ئەو ساڵانەی ڕابردوو کە تەمەنێکی بۆ خزمەتی کوردایەتی دانا و لە ساڵی 76 تەمان بەبێ دابڕان لەگەڵ باوکم بە شاخەوە بوون و چەندین جگەرگۆشەی لە شاخ لە دەستدا و ئارەقە و ماندوو بوون و خزمەتێکی زۆری پێشمەرگایان کردووە. جێگەی تەقدیرە هاتنی ئەو بەڕێزانێک کە لێرە ئامادەن سکنایی بە ئێمە دەدا، سپاسیان دەکەین، زەحمەتیان کێشە.